بەڕێزان دووبارە سڵاوتان لێبێ و فەرموو بەردەوامین لەگەڵتان ئێستا پاش وەڵامی پرسیارەکەم و بەڕێزانەی کە لێرەن پرسیارەکانیان ئاڕاستاکەن هەرچەند داوای لێبوردنتان لێ ئەکەم لەبەرەی بەڕاستی ئەم هەفتەیە زۆر بە پەلە بڕیاری ئەم بەرنامەیەم دا لەبەر ئەوەی کە میوانەکانم سەفەریان هەبوو لەبەرەوە کەسیشم بانگێش نەکردبوو بۆ پرۆگرامەکەم بەڵام شانسی ئەمان لە جاران کاتیان زیاتر بەرەکەوێت سەرەتا وەڵامی پرسیارەکەم پێت وایە ئەگەر مەسەلەن حزبێک ئەگەر پێکهاتەی یا شێواز و فۆرمی ئیشکردنی لەگەڵ سایکۆلۆجیەت و لەگەڵ ئەو حاڵەتەی کە خەڵک خۆی خۆی نەبینێتەوە لەناو ئەو حیزبە پێت وانە تووشی اختیرا بێت بۆ نەرمونیانە کار بکە؟ نا بۆ لەبەر ئەوە تاوەکو ئێستاکە کۆمە یعنی خەڵکی وڵاتی ئێمە نەگەشتەوە حاڵەتەی وشەی نافێر بێ یعنی بە شێوازی کە بڵێن جوانترە یعنی هەمیشە کار لەسەر وشەی نابکات یاخود ڕەخنە بکات وڵاتی مە زۆرێک بەشێک لە تەقلیدی تێدا هەیە لە وەرگرتنە وەختی کەم گوێگرێکی باشە لە سیاستە گوێگرێکی باش دەبیتن شت وەردەگرێ بەس هەمیشە ڕخنەی گوێگرتنەکە ناکاتەوە جارێکی کە نایەتن ڕخنە بکاتەوە وەختێک کە ڕخنە ناکە ناتوانێت ئەو پێوەرەدانێ برێ میان ڕەوەکە باشیان تونڕەوەکە بەڵام لە حاڵەتی ئەوەی کە بە عنفەوە بە توندەوە دێتن ئەو نفسیتی خۆی بیردەکەوێتەوە ئەوی بەلاوە تۆزێک مەقبولتر دەبێت لە ڕووی چی و لە ڕووی کە عاتیفیە تەسیر لەسەر عاتیفی ئەو مرۆڤە دەکرێت ئەوەی لێکوانەدا کە تەسیر لەسەر عاتیفی دەکرێت بەڵام بۆ ئەو حاڵەتانش بەشێک لەو حاڵەتانە قبوڵە وەکوی پێ گوتم لە ئەوروپا بەو شێوازەیە مە حاڵەتێکی ڕێژەی مەسەن لە ئەوروپاش ئەگەر ناخۆ لە ئەوروپاش خەڵکی متعصب هەیە لە ئەوروپاش خەڵکی توندڕۆ هەیە لە ئەوروپاش کەسێک کە مەسەن لەگەڵ یەکا ڕووبەڕوو دەبنەوە هەم حاڵەتان هەیە بەس پەروەردەکەی ئەوان هاتووە لەو مدەی ئەم سە ساڵەی ڕابوردووە با بڵێن ئەگەر نا مێژووی ئەوروپا لە سەدەی ناوەڕاست هەمووی عنف بووە خۆوانیش تووشی گۆڕانکاری بوون و گۆڕانیان کردووە تا هاتنەوە حاڵەتی ئێستاکەوە عنفی یعنی توندترین و عنفترین مێژوو لە سەدەی ناوەڕاستە مێژووی عنفی ئەوروپایە بەڵام ئەوان پەروەردەیەکیان بنیادنا ئێمە وەکو وتم لەم حاڵەتی ئێستاکەماندا ئەو ئەسبابانە ئەو هۆکارانەوەی کردیە کە مە نەتوانین ئەو جۆرە پەروەردەیە بکەین. کەواتە هێشتا بەڵام هەندێک ئەسبابەکانی بەردەوامبوونی ئەم عونفە لە ناو ئێمە و ئەم بەڵێ بەڵێ دەمارگیری و توندڕەویە هێشتا ماوەتەوە؟ بەڵێ ماوەتەوە. من زۆر باش. دێمەوە یەک قسەیەک بکەم. هەندێک بۆچوون هەیە لە کوردەوار حتا ئەوەی کە مامۆستا ئیشارەتی پێ کرد مامۆستا عەدنان کە دەڵێ هەندێک هینە مەسەلی کوردی دەرێ کوتەک دەزانی قۆناغ لە چی نەرێ کوتەک دەزانی قۆناغ لە چیە ئەم بۆچوونە لە ناو مێشکی مە گەڵالە بووە. لای ئێمە خراپتریشە لە سلێمانی ئەڵێن شەقە زانێ قۆناغ لە کوێ. لێرە کوتەکە یعنی مەزهەب چارە و کوتەک پێنج. کێشەیەکی دیکە ئێمە مەزهەب چارە و کوتەک پێنج. کێشەیەکی دیکە ئەوەیە کە وەختە کە دین ئێمە ناتوانین مامەڵە لەگەر نەس بکەین لەگەر دەقێکا بکەین ئەوە خۆی دەقێکە دەقێکی کوردەواریە مەزهەب چارە و کوتەک پێنج بەس لە چ کاتێکە مەزهەب چارە و کوتەک پێنج لە کاتێک تۆ تاوانبارێک دەگری دەیبەرتێ بەردەمی مەحکەمە سزاکەی خۆی وەردەگرێ ئەمە کوتەکیە نەک لی دەی اعتراف پێ بکەی بە کوتەک. زۆر باشە ئەگەڕێمەوە لات جەنابە وت من بۆچوونێکی جیاوازترم هەیە لە ناو بڕەکەیا لەسەر مەوزوعی ئینتیخابات و ئەوە بەس بە کورتی تکایە لەبەر زۆر بە کاتی کورتی میوان. زۆر بە کورتی بەس مامۆستا باسی ئەوەشی کرد وتی تاریخی عونفی ئەوروپی تاریخێکی زۆر قوڵە و ئەوان بە سیستماتیک کردویانە نازی تازەترین تاریخی عونف پیشان ئەیا کە ئێمە هەموو یەکێک کاچێتە ئەڵمانیا ئەگەر چوار کتێب بخوێنێتەوانێ ئەبێ دوو کتێبی باسی هۆلۆکۆست باسی جینۆساید باسی ئەوانە بخوێنێتەوە بەڕاستی بەڵام فترەیەکی زەمەنی 50 ساڵ بەسەر ئەم وڵاتە ڕۆیشت ئێستا ئەو عنفە بە شێوەیەکی ڕاسیۆنال یعنی واقعی هاتۆتەوانێ نەک بە کوتەک نەک بە تفەنگ نەک بە توانەوەی جوولەکە بەڵکو بە شێوەیەکی مێشک دروستی کردۆتەوانێ چۆن ئەم کە حەمەلاتی ئینتیخابی لە ئەڵمانیا ئەبێ ئێستا تەبعەن ئێمە پارتی چەپڕەومان هەیە ڕاستڕەومان هەیە نازیمان هەیە کە پێیان ئەوترێت NPD ناسیۆنالە پارتای دۆیچلاند ئەم پارتایانە بۆیان هەیە و حەقی خۆیانە و قانونی ئەڵمانی ڕێگایان پێ ئەیا ئەو سپۆتانەی کە ئیکەن یعنی ئەو بڵین دعای ئینتخابی کە ئیکەن لە تەلەفیزۆنا ئەبێ کولی پێ سەعاتێک بۆ ماوەی دەقیقەیە پیشان بیرێ ئەمانە ئەبینی کابرا ئافرەتێکی تورک پیشان ئەیا مەسەلەن بڵێن دیعای ئینتیخابی حیزبی ناسیۆنالیستی ئەڵمانی ژنێکی تورک پیشان ئەیا هەموو گیانی پانە جلی درێژی لەبەرایە لەچکێکی چڵکنی لەسەرایە دوو زەرفی نایلۆنی بەدەستەوەیە پێی ئەڵێت لە پشتەوانێ لەسەری نووسیوە ئەڵێ خوا ئاگادارێ بێ بۆ ماڵەوە ئێمە پێویستمان بە تۆ نییە. ئەمەش یەکێکە حەملەیەکی ئینتیخابی ڕاستڕەوییە و کەواتە ئەمەش ئەوەی بە کە لە عونف کوردستانا ئەبینرێت. هەیە بۆ نموونە لە ئینتیخاباتی ئەم جارەیا کە پارتە دەسەڵاتدارەکان بۆ نموونە ئەڵێ بەڵێن ئەدەین کە گۆڕان پیشانی ئەدەین دۆڕان بۆ نموونە کە گۆڕانەکانیش ئەڵێن ئەو مۆمە داگرسێنە ئەسپەکە بسووتێنە کەواتە ئیتر ئەمە تەبیعیە؟ ئەمە شتێکە دووبارە ئەبێتەوانێ مەسەلەن شوێنێکی یاریکردنی مناڵ دروستەکەن بۆ ئەوەی کە پیشانی بن هەتا بێ مناڵی سەر زەرد کەمە بێتەوە و مناڵی سەر ڕەش زۆرە بێ لە زۆر باشە ئەڵمانیا. بە کورتی تەبیعیە مەسەلەن ئینتیخاباتی کوردی تا ڕادەیەکی ئەوتۆ توندوتیژی خۆی تیا بەرجەستە بکات کە بڵێ دۆڕان پیشانی گۆڕانین ئەو بڵێ بۆ نمونە ئەو مۆمەدا گرسێنە و ئەسپەکە بسووتێنە ئەمە طبیعیە ئەمە ئەمە عسارەی مۆزوعەکەی ئێمە نییە گوشراوی مۆزوعەکەی ئێمە نییە کە خۆی بەرجەستاکە لە لەحزەیەکی کێبڕکی سیاسە ئەمە ئەگەر بڕێن بۆی طبیعی نییە چونکە بۆ طبیعی نییە بە دیوێکیشە طبیعیە چۆن دووشتی دژ بەیەک لە یەک تا کۆ بکەینەوە لە هەمان کاتا تا ئەو حدودە طبیعیە ڕەئی جیاواز هەبێ ڕەئی مخالیف هەبێ ئەحزابی تر هەبێ با پارتی هەبێ یەکێتیش هەبێ گۆڕان هەبێ کۆمەڵ هەبێ یەکگرتووش هەبێ با هەبێ وجودیشیان هەبێ و موهیمەی خۆشیان هەیە و تایبەتمەندی خۆشیان هەیە و با هەبێ تا ئەو نقطەیە موهیمە کە خلافە بێ جیاوازیە بۆەوە ئەشبێ هەبێ چونکە ناکرێت دوو کەس لەحزەیا پێ وانە ناموهیمە کە بۆ نمونە لە ئەڵمانیا ئەگەر ئەمە ڕووبات ئەگەر ئەگەر پریشکی توندوتیژی و شەڕی لێکەوتەوە هەموو وڵاتەکە ناگرێتەوە و ناسووتێ. بەس لە کۆمەڵێ کوێ؟ موئەسەسە هەیە هەموو موجتەمەع بە یەک جار بەشداری شەڕی ئەم ڕەنگانە ناکا بەڵام لێرە بۆ کۆمەڵگایەکی وەکوو ئێمە لەو کاتەیا ڕەنگە ناتەبیعی. لەو تا تەبیعی ئەو کاتەی کە وتم. بەڵام لە کوێ ناتەبیعیەکەی دەرە دەرەچێ؟ نەک ناتەبیعیەکەی، نامەعقولیەکەی، ناتەندروستیەکەی، نائینسانیەتەکەی زۆر زۆر نائینسانیەکەی لەوەیە کە دەرەچێ ئەمە ئەیەوێ بیسڕێتەوە. من سەیرم لەم ئەحزابانەی خۆمان دێ سەیرم لە عەشایرەکانی خۆمان دێ، سەیرم لە مامۆستاکانی خۆمان، لە دکتۆرەکانی خۆمان، لە موهەندیسەکانی خۆمان، هەر تاکێکی کۆمەڵگەی کوردی لە چی موهیمەیەکا بێ، لە دائیرە، لە خێزان، لە ژن، لە پیاو، لە حیزب، لە دەسەڵاتا بێ، ئەیەوێ بەرامبەرەکەی بسڕێتەوە. بگەرێنەوە بۆ ڕوحیەتی یەکتر قبوڵکردنی لای شێخ ڕەزا و شوکری فەزڵی. باشە بابەتێکی تونوتیژی کۆمەڵایەتی سیاسی چ ڕەبتی بە بابەتێکی ئەدەبی شێخ ڕەزا و شوکری فەزلیەوە هەیە؟ شێخ ڕەزا و شوکری فەزلی کە لە ئەدەبیاتی ئێمەیە ئەدەبیاتی داشۆرین شیعری هەجوو بڕۆ بزانە چی بەیەکەکەن چەناها تێزی دکتۆرا و ماستەر لەسەر شێخ ڕەزا و شوکری فەزلیە زۆر بەڵام باشە. تەواوی بکەم بەڵام لە هەمان کاتە دوای ئەو شەڕە جنێوە کانێکی شیاوی سەر مێز نیە کە من بێڵێم ئیستا شیعرەکانم ئەوت بەڵام لە سەرباری ئەوەش شێخ ڕەزا و شوکری فەزڵی، کاتێک شوکری فەزڵی کە لە بەغا ئەگیرێ شێخ ڕەزا ڕۆ لای حاکم واستەی بۆ کاو بەرێدە. کاتێک کە شێخ ڕەزا ئەمرێ شوکری فەزڵی زۆر بە دڵ بۆی ئەگری. ئەمنە هاوڕێ و دۆستی یەکن. بەڵام ئەدەبیاتێکیشیان بۆ ئێمە خوڵقانووە کە ئەدەبیاتی داشۆرین و هەجوو و شەڕە جنێوە یەکتریان پێ قبووڵە. من و زۆر. تۆ ئاساییە ئاساییە گەر تەواوی کەم ئاساییە من تۆم پێ ڕەفز بێ تۆش منت پێ قبووڵ بێ یان پێت ڕەفز بێ بەڵام تا ئەو حدوودەی ناتسڕمەوە. تۆ ماهیەتی خۆت هەیە، پێکهاتەی خۆت هەیە، هەبوونی خۆت هەیە، ڕۆڵی خۆت هەیە، کاریگەری خۆت هەیە، بەڵام بە ڕەنگی جیاواز، بە دەنگی جیاواز. منیش مومارەسەی حەقی خۆم ئەکەم و ئەشبێ تعرف الاشیاء باضدادها، بە دژەکان نەبێ نایناسیتەوە. زۆر سەرما باشە. نەبێ گەرما وجودی چییە؟ گەرما نەبێ و سەرما وجودی زۆر چییە؟ باشە ئەگەڕێمەوە لات بەڵام لە دواتر وەڵامم بەرەوە بەڵام بەو پێیەی کە جەنابت لە وەزارەتی ناوخۆی ئەڵمانیا ئیشەکەیت و لە دوای ئەوەی کە کۆمەڵە پێکدادانی تون مەسەلەن لە نێوان ئەو فرە کەڵچەریەی ئەڵمانیا ڕوویدا، مەسەلەن ئیختساسێکی تازەیە کە باسی ناوبژیوانی کولتووری ئەکا بەپێی ئەو مامەڵەی کە لەگەڵ خەڵکی جۆراوجۆرێکی بۆ ئیشەکەتەوە لە ئەڵمانیا لەگەڵ جوولەکە لەگەڵ کووردا لەگەڵ فارسا لەگەڵ عەرەبا عەرەبی مەغریبی عەرەبی عێراقی ئەمانە هەستە بۆ حاڵەتە کردووە هەندێک جار ئەوترێت بۆ نمونە ئەو میللەتانەی کە دەوڵەتیان نییە، کە هەست بە کەمی ئەکەن، مەسەلەن لەم لایەنەوە عوقدەیەکی سیاسیان بۆ دروست بووە، نەوعێ لە دەمارگیری سیاسیان هەیە، بەڵام دواتر وەڵامم بەرەوە. فەرموو بەڕێز. پشکۆ ژاژڵەیی دەرچووی ڕاگەیاندن. باش سەرچاو. سەرەتا بە وتەیەک دەست پێ ئەکەم، شتێک لە ناو کوردا هەیە ئەڵێ قسەی حەق توندە. کاک ڕامیار باسی ئەوەی کرد کە لە ناو ئەم کۆمەڵگەی ئێمەدا ڕەخنە نییە. ئایا ئێستا من ڕەخنەیەکی بگرم لە بەڕێز کاک ڕامیار پێم وابێ بۆچوونەکەی خۆم ڕاستە ئایا ئەگەر بەردەوام نەبم لەسەری پێی وایە ئەوە کارێکی باشە ئەگەر ببنە من شتێک پێم ڕاست بێ و شتەکە ڕاستیش بێ واقعی بێ مەبەستم لەوەیە بۆ منە من بۆچوونێکم هەیە لەسەر شتێک لەسەر بابەتێک ئەگەر تون نەبم لەسەر بابەتەکە و بەردەوام نەبم لەسەر قسەکەی قسەکەی خۆم یانی بەردەوامی نەدەم بە بۆچوونەکەی خۆم ئایا شتێکی باشە؟ جا پرسیاری دووەمیشم بۆ ئاراس خان باسی ئەڵمانیای کرد ئایا پێی وا نییە ئەو کۆمەڵگایانەی کە پێشکەوتوون توند توندڕەون بەرامبەر نەتەوەکانی دەوروبەریان نەک لە ناو خۆیاندا ئێستا لە ناو کوردا بەر لە ناو خۆمانە توندین بەڵام بۆ باشە ئەوە کۆمەڵگاکانی دەوروبەرمان وەکو لۆکە واین ئایا زۆر کراوین بۆیان بە هەموو شێوەیەک داگیریان کردوین لە زۆر ڕووی باشە هونەریەوە پرسیارێکی لە ڕووی شتی ترەوە ئەمجا پرسیارێکیشم هەیە بۆ کاک عەدنان ئایا پی پی وا نییە کە بوونی توندڕەوی گەشە ئەدا بە منافەسە؟ کە تاکەکان منافەسەیەک بکەن و بۆی بەردەوام بن لەو سەرەوەی کە ئەو شتەی خۆیان پێ ڕاست بێت. سپاست زۆر دەکەم. سپاس دەست خۆش. سەرچاوان فەرموو. گۆران حەسەن خوێندکار پرسیارێکم بۆ کاک ڕامیار هەیە توندڕەوی سیاسی لە هەرێمی کوردستاندا یان باشتر وایە بڵێین ئەو توندڕەویەی کلتوری تۆڵەسەندنەوەی لە دەسەڵاتدارێتی کوردستاندا هەیە چی بەرهەم هێناوە باشترین نمونەش بۆ نمونە هەوڵی تیرۆر کردنی پارێزەران یاخود وەکو خۆت وتێک و شەقەزانێ قۆناغ لە کوێیە یانی بە کاروان کەمالی پارێزەریان ئەو وتەیان بەسەرا تەتبیق کرد زۆر سپاس. سەرچاوان. دیار عیسا خوێندکاری زانکۆ دوو پرسیارم هەیە بۆ کاک عەدنان و دوو پرسیار بۆ کاک ڕامیار و پرسیاریش بۆ ئاراس خان عنف کاردانەوەی یان ئەمە ئەمە بۆ بۆ کێیە؟ کاک عەدنان لەسەر ئاستی تاکەکەس عنف کاردانەوەیە یان لە خودی ئینسانەکاندا دروست دەبێ کاردانەوەی کۆمەڵگا یان دەوروبەرە یان لەسەر ئاست لە خودی ئینساندا دروست دەبێ و بۆ کۆمەڵگاش ئایا بوونی توندڕەوی لە کوردستان کاردانەوەی توندڕەویە بڵێن داگیر کراوە یان لە خۆیەوە سەرچاوی گرتووە ئەمە لەسەر ئاستی کۆمەڵ بۆ کاک ڕامیاریش باسی زۆر شتان کرد باسی تەعەسوب کرا بەڵام باسی جیاوازی نێوان تەعەسوب و ئینتیما نەکرا. ئەتوانی جیاوازی تەعەسوب و ئینتیمامان بۆ بکەی؟ نەخێر لەبەرئەوەی کە پەیوەندی بە مەوزوعەکەی ئێمەوە نیە. زۆر مەوزوعەکەی ئێمە نزیکە. لەسەر توندڕەویە، مەسەلەن بە ئینتیما مەوزوعێکی سەربەخۆیە بە جیاواز. ئایا تەعەسوبی، پرسیارێکی تر، ئایا تەعەسوبی سەحیح هەیە؟ سەح، دروست. تەندروست؟ زۆر تەعەسوبی باش. تەندروست هەیە؟ پرسیارێکیش بۆ ئاراس خان کە باسی tradition ی کرد کە ئەو شتانە traditionally قبوڵ کراون ئایا شەرتە هەر شتێک traditionally قبوڵ کرا خراپ بێ و پرسیارێکی تر بۆ جەنابتان چ پێوەرێک هەیە بۆ بۆ ئەوەی ڕاستی و دروستی کردار و گوفتارەکان بسەلمێنین ئایا ئەوروپا پێوەرە بۆ ئەوەی کە شتەکان ڕاست بن ئەوروپا کە لە ڕووی مادیەوە پێشکەوتووە ئایا ئەکرێ ئەمەش بەکار بێنین بۆ ڕۆ کۆمەڵایەتیەکەی؟ باشە دەست خۆش زۆر سپاس بۆ کۆی پرسیارەکانە. فەرەدون پرسیارێکم بۆ مامۆستا ئاراس مامۆستا ئاراس ئەڵێ دەمارگیری و توندڕەوی لە تاکی کوردیدا هەیە بەڵام کاتێ هەمان تاکی کوردی لە ئەوروپا ژی ئەو توندڕەوی و دەمارگیری نامێنێ ئایا ئەم توندڕەوی و دەمارگیریە ناگەڕێتەوە بۆ بێقانونی وڵات کاتێ کۆمەڵگەی کوردەواری وەکو ئەوروپا نین لە ڕووی قانونەوە یا دەسەڵاتی کوردی خۆی سپاندبێ بەسەر کۆمەڵگەی کوردەواریدا یا کۆمەڵگەی کوردەواری مافی خورابێ؟ سپاس. فەرموو. ڕزگار، بۆ بەڕێز کاک عەدنان مەسەلەیەکتان وروژاند ئەویش بابەتی عورف و عادەت بوو ئایا کە سادەترین نمونە بۆ ئەوە شەرم و ڕێزی گەورە بچوکە ئایا لە کۆمەڵگا یان لە ناو خێزان یان هەر بۆ تاکێک لە کۆمەڵگایا بێ من چۆن بتوانم دەمارگیری لەگەڵ ئەو شەرم و ڕێزەیا جیا بکەمەوە لە کاتێکا لەوانەیە پێویست بێ بۆ من ئەو شەرم و ڕێزە وەکو بوونی خۆم گرنگە وەکو بوونی خۆم چۆن گرنگە پێویستە ئەو شەرم و ڕێزەش هەبێت چۆن بتوانم شەرم و ڕێز لەگەڵ دەمارگیریەکە جیا بکەمەوە سپاس. سپاست دەکەم. پرسیارەکە بۆ جەنابت بوو؟ زۆر باشە. کاک فەریدون ئەڵێ ئاراس خان بێ قانونی و بێ سیستمی و نەوعی دەسەڵات کاریگەری هەیە لەسەر دەمارگیری. بێگومان من لە پێشەوە وتم وتم کە بناغە نەبێت کە سنوور نەبێت بە ئەڵمانی ئەڵێن ئەڵێن مناڵ گەورە کە هەست بەوە نەکا سنوورێکی لەبەردەما دروست کراوە سنوور هەر ڕوخێنەر نییە سنوور هەر خەڵک لە یەکتری جیا ناکاتەوانێ سنوور ئینسانیش دروست ئەکا بۆیە بەسەر ئەو سنوورە قوتی خۆ تاقیکەیتەوانێ بزانی هەتا کەی ئەڕۆیتە سەرەوانێ ئەبێ بەڵام ئەبێ یەکێک هەبێ بڵێ بەسە بوەستە ئیگی ناکەویتە خوارەوە یا بەسە بوەستە ئیتر لێرەوە جێی تۆ نییە ئێمە ئەمەمان نییە کەواتە کە سنوورمان نییە کە بناغەمان نییە کە قانونی خۆمانمان نیە ئێمە ئێستا هەتا ئێستا بە ناتوانین بە خۆمان بڵین میلەتێکین کە ئەتوانین بە دراوسێکانمان بڵین ئیتر بەسە ئیتر دەستکاریمان مەکەن ئیتر پیامانە مەکێشن واتە ئەو توندڕەوی کە لە دراوسێکانی کوردستان ئەوانەی بۆ سەر ئێمە هاتووە ئەوە تووشی شەلەلێکی کردوین کە نەتوانین ڕێڕەوی خۆمان بدۆزینەوە کە نەتوانین قانونی خۆمان بدۆزینەوانێ لەبەرەوە بێگومان ئەوە ئەوە هۆیەکی باشە مەرجە هەرچی شتێکی tradition لە ڕووی traditionally ەوە قبوڵ کرای تر ئێمە پێمان خراپ بێت؟ نەخێر کەس ئەوە ناڵێت ئەڵێم جۆرە خوویەک هەیە جۆرە عاداتێک و تەقالیدێک هەیە کە لە tradition ەوە هاتووە ئێستا کاتی نەماوە. کەواتە traditional tradition مەسەڵەن کولتوور و دابونەریت شتێکی موقەدەس نییە، ئەویش قابیلی شیکردنەوە و پەلاماردانی ڕەخنەیە. ئەگەر بۆم هەبێ بڵێم کولتوور، چونکم لەبەر ئەوەی کە ئەڵمان هەمیشە هەست بە گوناح ئەکا لەبەر بڵێین ساڵانی چلەکان ساڵانی بیستەکان لەبەر حەرەکەی نازی هەرەوە نازانی کۆمەڵی کولتور کولتورناس هەڵئەستن بە تعریفی کولتور ئەڵێ کولتور چییە؟ کولتور بەشێکی ئەهێنی لەگەڵ خۆتا بەشێکیشی دەور و پشتەکەت ئەداتێ کولتور حاڵەتی موسبەتی نییە بەڵێ بەشێکیشی لە ڕێگا فێر ئەبیت بەشێکی بەهۆی کۆنتاکتەوە لەگەڵ خەڵکە کولتور شتێکە ناوەستیە لە شوێنی خۆیان کولتور شتێکە پەرەی پێ ئەسەنرێ ئینجا ئەو ئینسانە هەتا هەتایە پرۆسێسێکە کۆتایی نییە مەسەلەی کولتور. باشە مەرجە مەسەلەن ئەمەش پرسیاری دووەمێتی هەرێنی کاک دیار عیسا باشە مەرجە ئێمە tradition ی ئەوروپا بکەین بە مۆدێلێکی باڵا ئەوەی کە لای ئەوان ڕاستە لای ئێمە ڕاست بێ ئەوەی کە ئەوان ڕەفزیەکەن ئێمە ڕەفزی بکەین مەرجە ئەوەی کە ئەوروپا لە حاڵەتی مادیاتا لە کۆی سلکەکانی مادیاتا کە پێشکەوتونی تر لە ڕووی traditional یشەوە مودێلی باڵای ئێمە بن؟ من ئەو شتە بە شێوەیەکی کابینم ئەوروپا ئێستا لاسایی کولتوری ئێمان کاتەوانێ کولتوری تاک ژیان هەر کەسە بۆ خۆی بە تەنها خێزان کە لە یەکتری جیا بێتەوانێ کە ئەڵێن لێرە شتێک بەڵام بەناو بە کولی لە هەموو قسەکانی لە سەرەتای بەرنامەکەتەوە هەتاوەکو ئێستا ڕەفزی ناکاتەوە ئەگەر ئەوروپا لاسایی ئێمە کەنەوە ئیتر بۆ نمونە با بەس ئەگەر ڕێگەم پێ بێ تەواوی یەکەم بە پێچەوانە ئەوان کە لاسایی ئێمە ئەکەنەوە ئەزانن بۆچی بیریان لێ کردوێتەوانێ بۆچی لاسایی ئێمە ئەکەنەوانێ بەڵام ئەوەی کە من ئەیبینم من ئەزانم ئینسان ئەبێ چاو بکاتەوانێ بۆی هەموو شتەکان ببینێ هەتا چاو نەکەیتەوانێ شتەکان نابینی بابەتەکان نابینی، ڕووداوەکان نابینی، بەس ئەوەی کە من ئەیبینم لێرە ئێستا لە سەر ئاستی کوردستانا یانی لاسایی کردنەوەیەکی کێرانەی ڕووکەشی هەیە بۆ ئەوروپا، بەڵام بۆچی لاسایی ناوەڕۆکەکانی ناکەنەوانێ؟ خۆ ئەوروپا هەموو ناوەڕۆکەکانی خراپ نییە، کۆمەڵی ناوەڕۆکی جوانی زۆر هەیە. باشە ئەگەڕێمەوە لات کاک ڕامیار توندڕەوی کولتوری تۆڵە سەندنەوەیە؟ کاک گۆران حەسەن. گۆران حەسەن کردی وتی توندڕەوی سیاسی تۆڵەسەندنەوە بەرهەم دێنێتن هەموو جۆرە توندڕەویەک حەزی بە تۆڵەسەندنەوە هەیە چۆ تو کاتێک کە توندڕەو دەبی هەمیشە بیلیوە دەکەی تۆڵە بسێنی یان بەر لەوێ گەر تۆڵەش نەسێنیەوە هەر حەزەکەی شەق بۆشێنی ئەمە سروشتی کەسێکی توندڕەوە وەختێک توندڕەوی سیاسی لە وڵاتی ئێمە بوونی هەیە پێشینەی هەیە ئەو توندڕەوە سیاسە لواتی ئێمە وەکو سەرەتا پێم باسم کرد ینی پێشینەی هەیە حاڵەتی ئایدۆلۆژیەکە پێشینەیە حاڵەتی ئەو پەرچەکردارێک کە مەزلومیت کورد مەزلوم بووە لە بەرامبەر دەسەڵاتدارێتی عراقا زوڵمی لێکراوە هاتووە پەرچەکرداری وگە زوڵمەکەی خۆی وەلا بنێتن حتمما ئەتۆ کاتێک کە زوڵم عقدەی دەوڵەت تەسیری نییە عقدەی دەوڵەت یەکێکە لەو تەسیراتانە من لە نووسینێکە کاتی خۆی لە هۆکارەکانی دروستنەوەی دەوڵەتی کوردیا ئەوم باس کردووە کورد هەمیشە هەستی بە عقدەی نەبوونی دەوڵەتی خۆی کردووە بەڵام هەمیشە بیری سیاسی لە بەرامبەر نارانی خۆیدا وەکو ئینتیمایەکی نەتەوەی کەم بووە بەڵام هەستێکی هەبووە بەڵام لە ململانی ئایدۆلۆژیدا زۆر بەهێز بوو بە نموونەش عەبدوڵڵا جەودەت یەکێک بووە لەو کەسانەی کە باوکی فکری مستەفا کەمال دادەنرێت کەمال ئەتاتورک ئەوەی تورکیا بەڵام وەختێک کە ئەوان دێن ئیتحاد و تەرەقی بەرەو پێش دەڕواتن عەبدوڵڵا جەودەت وەلا دەنرێ کە عەبدوڵڵا جەودەت بە نەژاد کوردە ئەو خەمی فکری سێکۆلاریتی مستەفا کەمالیش خەمی فکری ناسیۆنالیستیتی یعنی تورک چۆن بەرەو پێشەوە بات زۆر باشە یعنی ئیتر ئەوەیە کێشەکە لێرەدا ئەو هەستە نەتەوەیەکە کەمە بەڵام ئی تۆڵەسەندنەوەکە هەمیشە هەستی ئیدۆلۆژیمان زۆر باشە نەتوندا حتا ئەو شەڕانەی کە لە کوردستانیشا لە شەڕی ناوخۆیا ڕوویدا زۆریان فکرەکان ئیدۆلۆژی بووە یعنی ڕق و قینەی کۆنە چەپەک بە ئیسلامیەکە توندڕەوی ئیسلامیەکە دژ بە چەپێکە مۆسن ئەو شەڕانەی کە لە نێوان یەکێتی و بزوتنەوە کاتی خۆی ئەو شەڕی ناوخۆیی لە نێوان مەسەڵەن پارتی و یەکێتیەوە کە ڕوویداتن هەمووی پێشینەیەکی ڕقوچینی هەبوو. زۆر سپاس وەڵامەکەی کاک پشکۆ پرسیارەکەیت نووسی جەنابت. ئەوەی کە ئەڵێ ئایا توندڕەوی جار وایە مونافەسەی لێ ئەکەوێتەوە؟ ئێ مونافەسەیەکی توندڕەوانەشی لێ ئەکەوێتەوە چونکە توندڕەوی توندڕەوی کاتێ تەتەڕوف کەی دروست دەبێ ئێمە مەرکەزێکمان هەیە چەقێکمان هەیە ناوەندێک ناوەندەکە ناوەندی مەعریفە بێ قیەم بێ ئەخلاق بێ ئەو شتە جوانە بەها ئینسانیانە بێ کە هەیە بەڵام کەسێک دێ تەرەف ئەگرێ لەم مەرکەزە دەرەچێ ئەچێتە دەرەوەی مەرکەز کەنارگیرە بێ کە کەنارگیر بوو ئەیەوێ ئەوەی کە خۆی ئەیەوێ بیسەپێنێ ئەو توندڕەویەی کە ئەم تۆ ئەنجامی دەی بەرەنجامەکەشی هەر توندڕەویە کردار و پەرچەکردار کە یاسایەکی فیزیاییە لە پێناسەکەی ئەڵێ پێناسەی پەرچەکردار ئەڵێ لە ئاراستەیە پێچەوانە و لە هێزیشا دوو هێندەی ئەو. ئێ من توندڕەوی بەرامبەر تۆ بکەم تۆ توندڕەویەکەی تۆ زۆر بەقوەترە بۆ من هەتاوەکو هێزەکەی پێچ ئاراستەکەی پێچەوانەی هێزەکەشی دوو هێز هێندێ توندڕەوی کەی ئاشتیانە بەر بەرەنجام دێنێ لەوەیە لە نەتیجەی توندڕەوی ئاشتیانە بەرەنجام بێ دوای شەڕ و شۆڕێکی زۆر ئەگەر توندڕەوی چۆن یعنی بەچی یاسا و بەچی مەعایرێکە ئەو منافەسەی لێ بکەێتەوە منافەسەیەکی توندڕەویانەشی لێ ئەکەوێتەوە نەک منافەسەیەکی ئینسانیانەی مەعقولانەی ئاشتی پارێزەنی لێ بکەوێتەوە لەو منافەسەیەوە کە لە توندڕەویەکە دوو زۆر باشە پرسیارێکی کاک پشکۆ ئاراستەی جەنابتی ئەکەمەوە ئەڵێ توندڕەوی بەرام ڕاستە لە ترادیش وەکو tradition وەکو کولتور وەکو دابونەریت ئەوروپا توندڕەو نین دوای لە جەنابیش دەپرسمەوە بەڵام بەرامبەر لە ناو خۆی خۆیانە ئەم حاڵەتە نییە بەڵام زۆر جار لە سیاسەتی دەرەوە نامە بەرامبەر بە نەتەوەی بێکەسی وەکو کورد وەکو ئەفغان مەسەلەن وەکو هەندێک وڵاتی پاشکەوتەی پڕ لە کێشە و ململانێی ناوخۆیی خۆی بەرجەستاکە لە حاڵەت لە وڵاتی خۆیان مەسەلەن بۆ بۆ کەرێشکێکە گری بەڵام کیمیاویە فرۆشێ بە مەستاجرێکیان کیمیاویە فرۆشێ بە هەڵەبجە ڕەنگە دەوڵەتیش تا ڕادەیەک هەر موسسەیەک هەر هەیە ئاگای لێ بێ. ئەوان توندڕەوی ئەوان لەوەی بڵێم بۆ دەری خۆیان قاسیترین و ڕەقترین و ناڕەحەتترین نەتەوە بن بەرامبەر خەڵکانی تر لە کۆمەڵێک مەنزوورەوە ئەوان خۆیان بە سەرداری جیهان ئەزانن بە تووشی درێژای دوو دووفاقی خیتاب بوون. خیتاب ئەوەی بە درێژای مێژوو ئەوان سەرمایەدائین بوونە دەسەڵاتدار بوونە ژێردەستە نەبوونە زۆر بە کەمی بە درێژایی مێژوو ئەوان بەو ئەزمە ئەقتسادەنی وڵاتی ئێمە تێنەپەڕیون بە درێژایی مێژوو ئەوان سپی پێست بوونە سپی پێست ماوەیەک ئەو ڕەونەق و ڕەواجی هەبووە کە لای ئەوان عەکسی ئەوانە، بە درێژای ئەوان کولتووری ئەوان سائید بووە، باڵادەست بووە، چونکە مەنۆچێر موحسینی لە کتێبەکەیا باس ئەکا ئەڵێ بەردەوام وردە کلتوور لە ناو گەورە کلتوورا ئەتوێتەوە، کلتووریان سائید بووە، دەسەڵاتیان سائید بووە، فەرهەنگیان سائید بووە، فەلسەفەیان سائید بووە، هەڵسوکەوت و تەعامولیان سائید بووە، ڕەنگیشیان سائید بووە، ئەمە وای کردووە ئێستا خۆیان بە میللەتانێکی ئەفزەڵ بزانن. بە پێچەوانەوە لەگەڵ میللەتی ئێمەی کوردا بە درێژایی مێژوو خواردەست بووینە، خۆخۆر بووینە، یەکمان خواردووە، میرنشینەکانێکیان کوشتووە، سەر میللەتی کورد ئەم عەمالەتی بۆ شوێنێک کردووە بۆ سەفەوی و بۆ عوسمانی، ئینجا ئێستا ناوەکە گۆڕاوە ئەم بۆ ئێرانە و بۆ تورک بە شێوازێکی تر، ئینجا کلتورەکانمان کلتوری بچووکن، ئینجا بە درێژایی مێژوو تووشی ئەزەماتی ئیقتسادی بووینە، خواردەستی عەرەب بووینە، هەرچی کلتوری عەرەب هەیە، هەرچی کلتوری فاسدی عەرەب هەیە بە ناوی ئاینی ئیسلام هاتووە ناو میللەتی کوردەوە، چونکە زۆربەی عورف و عادەت هەمانە هەموو عورف و عادەتی فاسدی عەرەب هاتووتە ناو کولتوری کوردیەوە کراوە بە شەریعەت و بە حەقیەتی و ڕەوایەتێکیشی پێدراوە جیاوازیەکە لە کوێوە سەرچاوەگرێ لەوێوە سەرچاوەگرێ ئێمەی میللەتی کورد عەکسی ئەوروپاین ئەوان لە ناو خۆیانە یەکانگیرن بۆ دەرێ خراپن ئێمە لە ناو خۆمانە خۆخۆرین بەڵام بۆ دەرێ بەردەوام خواردەس و پێڵاودانەری مەسینە پڕکەری ئەوانی گەورە کوردێک دێتە ئەم وڵاتە خەباتکەرە کوڕی شۆڕەسوارێکە هیچ سای بۆ ناکا ئەڵێ خوێڕێ هیچ نیە وە چیە هەتا دوێنێ مابوو بەڵام جوندیەکی عەرەبی کە باوکی نێزۆڵە ڕەسمی لە پاڵاگرێ بەڵام پێت وا نییە ئەمە نەوعێکە لە ڕەگەزپەرستی ئەمەی کە تۆ بەرامبەر بە عەرەب یەک دنیا سیفەتی ناشرینت ڕیز کردووە؟ ڕەگەزپەرستی لێ نامەوێ عەرەب بۆ خۆی عەرەبە ڕقم لێی نییە نایکوژم نایسڕمەوە بەڵام بۆ مەسەلەن هەموو سیفەتە خراپەکان بۆ مەسەلەن بەردێ لەو ئاسمانە بێتە خوارێ ئەیخەینە سەر ئیمپریالیزم و عەرەب و نازانم چی یەعنی. تێکەڵمان بووە ئێستا تاکە بەسیترین شت پێ بلم ئەگەر ئیجازەم بەی تەفسیری کەم چونکە غەڵەت لێمان وەرنەگیرێ ناو ناولێنانی مناڵ ناوێکی عەرەبی لێ نییە ئەڵێمە ناوی سەحابەیە پیرۆزە کاکە بڕۆ سەی مێژووی ئیسلامی بکە یەک سەحابە لە سەردەمی پێغەمبەر لەدایک بووە هەمووی سەردەمی جاهیلیە ناگێڕنەوە فڵانە سەحابە هات بۆ لای پێغەمبەر عەلەیهی سەلام موسڵمان بوو فڵانە کەس فڵانە کەس دەبڕۆ سەی کلتوری عەرەب کات لەبەر دوو هۆکار ناو مناڵەنێ ئەڵێ ناوی خراپی لێ بنە بۆ ناوی خراپی لێ بنە ئەڵێ لەبەرەوەی بە چاو نابێ یەکێک ناوی قالۆنچەیە تەفسیری کە یەکێک ناوی پشیلەیە یەکێک ناوی ئاردە یەکێک ناوی دووپشکە نێ ئەم ناوە لە مناڵەکەی نە لەم ناوە پیرۆزە کاکەم ناو بەچی حەقێک پیرۆزە یەکەم سەردەمی جاهیلیە جاهیلیەتی عەرەب ناڕەحەتترین سەردەم بووە دراسە بکەن چونکە من وەکو تەعەسوب نایلێم ئەو با ئێستا لە خۆی بنێ بەس من بۆ مناڵەکەم ناوێکی عەرەبی لێ بنەم لە کاتێکای سەردەمی جاهیلیە ناوی قالۆنچەیە دوو پشکە ئاردە پشیلەیە زۆر باشە من بۆ بەڵام ناوی لێ ئەمە بنەم لە سەر حاڵەتی traditional بەڵام ئێمە مەسەلەن ئێستا ئەگەر ئەو کتێبانەی کە زۆرێک لە کاتبە عەرەبیەکان نووسیویانە یا وەریان گێڕاوە لە کتێبخانەی کوردی دەر بیهێنەرە دەرەوە ڕەنگە شتێکی ئەوتۆ لە لای ئێمە نەمێنێتەوە کە بەرهەمی research ی عەقڵی زانکۆکانی ئێمە من و بۆ بە سلبیەک ئیبداعاتی ئێمە بێ بەڵێ. بەس بۆ سلبیەتەکانم وت چ ئەوروپا چ کلتوری عەرەب چ کلتوری هند هەر کلتورێک بگری نەک هەر عەرەب ناڵین ئیجابیەتیان نییە بە تەبیعەتی حاڵ ئێستا زمانەکەمان زمانێکی هندۆ ئەوروپیە کۆمەڵێک وشە هەیە ئێستا زوخەر. عارەب عوسمان لە حەیرانێکا زوخەر ئەڵێ بە ئاسکی گەڕۆک هێناوێتی. ئێ زوخەر وشەیەکی ئەڵمانی یانی گەڕۆک. لە ئەڵمانیش هەیە. ئەم کولتوریە فەرهەنگیە زمانیە هاوبەشەمان هەیە ئێمە لەگەڵێکا. من نامەوێ بڵێم ئەوان بسڕینەوە. شتە جوانەکانیشیان هەیە، کاریگەریان بەسەریشمانەوە هەیە، کاریگەریمان بەسەریانەوە هەیە. بەس من ئەڵێم هەرچی کولتوری فاسدی عەرەب کە هاتە ناو ئێمەوە سبغەیەکی شەرعیبوونی پێدراوە، قانونی پێدراوە، موقەدەساتی پێدراوە. زۆر ئینجا میللەتی باشە. کورد ئەگەر یەک قسەی بکەم لەسەر ئەمینەی مامۆستا عەدنان ئەگەر ئیجازە بێ ئەوەی کە مامۆستا باس دەکاتن ئەمە وەکو ئەو زوعفەی کە وتم لە کورددا هەیە مەوزوع ئایدۆلۆژیەکەیە کاکە بەڵام نەهاترێن عەرەب خۆشی ئەوەی هەر بەرامبەر بە نەک ئیسرائیل هەیە نەک قوربان مەسەلەن ئەویش تەعنێکیان لێ گیرێ ئەڵێن نەک مەسەلەن نەک مەبەستم لە تەنها ناوی عەرەبی کاکە خۆ ئایدۆلۆژیەکان فەرموو کاسترۆ جیڤارا بەم دوایانە واشنتۆن تایگەر فلان فلان ناو کورد ئەو جۆرە ناوانی نێ ئەوانەی کە لە ئێران بوون ناو فارسیەکان لێ دەنێ ناوەکانی فارسی ئەم لە عەرەب ئەو لە فارسی پێشینەی زوو بەڵام زوو ئەمە ناوی ئەمە هەستکردن بە ناوی کەمی تورکن نییە بەرامبەر بە گەلی سەردەست ئەمە یعنی زۆرێک سیفەتی گەلی ژێردەستەیە بەڵام بەو جۆرەش نا بەو چەشنە نا زۆر جار وەیە ئەوانەی کە گەلێکی کەمن لە شوێنێکا ژێردەستە بووینە هێندە زیاتر خۆیان پاراستووە بەڵام ئێمە لە فەرهەنگا ئەمە ناپارێزین نەک لە کاتی ژێردەستەیە لە کاتی سەردەستەیی ئێستای خۆمانە تەمەشا بکە کەناڵەکانی ڕاگەاندن زۆرێک بە گۆرانی عەربی بە گۆرانی فارسی بە گۆرانی تورکی بە گۆرانی ئینگلیزیەوە دەیگرن یعنی ئەوە سایکۆلۆژیەتی تاکی کوردیە لە هەستکردە بۆ خۆی باشە بەڵام ئەمەی ئەمەی تۆش مەسەن تەتەڕفی تیا بکەین نەک پێت وایە تەلەبەیەکی جامیعە کە ناوی مەسەلەن ئاڤە و لاڤەیە و لە بری ئەوەی کە تەشی بڕێسێ لاپتۆپێ لە باوەشیایە پێت وایە دانیشە گوێ لە تەشی بڕێسێ بگرێت؟ نا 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 ناو فەرهەنگ شتێکە پێشکەوتنی ئەوە تەکنەلۆژی شتێکی دیکەیە. بەڵام یعنی ئەوە ئەمە جیاواز فعل و ڕەد فعل کابرایەک لە خەلیجی لە کەنداوی عەرەبا دێتە سەر ئیزاعەکەشی ناو ئیزاعەکە بە چەفی عگارێک زۆر سپاس بۆ ئاخر وەڵامی ئەم کاک پشکۆم نەدا بۆ ڕەخنەی توند بەردەوام ئایا گەرمە بە توند بە بەردەوامی ڕەخنەکە نەکەین ناگەین بە حەقیان وەڵامی نادەینەوە ئەمە وت و وتم لەبەرەوەی ناوڵاتی ئێمە ڕەخنە نەبووە هەمیشە ڕەخنە مەقبول نەبووە ئەوەی ئێستاکە هەست دەکاتن ئەگەر بە توندی نەیڵێتن حیزبەکەی، دەسەڵاتەکەی، باوکی، دایکی، هەر کەسێکە وەڵامی ناداتەوە. زۆر هۆکارەکەی باشە کە ڕەخنە نەبوو. زۆر باشە بە کورتی دوا کۆمێنت بۆ تۆیە لە یەک دەقیقەدا. لە یەک دەقیقە سپاست دەکەم. وەڵاهی من شتێک ئەڵێم کە ڕەنگە کەس بە دڵی نەبێت. باشە. دەمارگیری و توندڕەوی لە دروستکردنی شتێکا ئەبێت ڕێگای بدرێت. ئەگەر میللەتی ئیسرائیل دەمارگیر نەبوایە، توندڕەو نەبوایە، لە دروستکردنی دەوڵەتی ئیسرائیلا، لە دروستکردنی کولتوور و قانوون و سیاسەتی خۆیا، ئەمڕۆ ئیسرائیل هەتا ئەمڕۆ دروست نەئەبوو و یەک مەسەلی بچکۆلانە کولی مناڵێکی ئیسرائیلی کە ئەچێتە ڕەوزەوانێ یەکەم ڕۆژ کە داخڵەبێ پەتێک لەم تەختەیەک لەم بەر بۆ ئەو بەر ڕائەکێشرێ، ئەو مناڵە ئەبێ بە سەریا بڕوا، مەتر و نیوێک بەرزە. نە کەس دەستی ئەگرێ نە هیچ. پێی ئەڵێ ئەڵێ لەم بەر بڕۆ بۆ ئەو بەر، یارمەتیدەرر نییە. بەس خۆتی. میللەتی کورد لە هیچ شتێک فێر نابێ. ئیسرائیل فێر بوو. بەڵام کەواتە بەڵام هەست کەواتە. ناکەی تا ڕادەیەک من بەداخەوە کاتم نەماوە هەست ناکەی بە موتڵەقی زۆر جار قسە ئەکەی مەسەلەن میللەتی کورد بە هیچ جۆرێ فێر نابێ مەسەلەن تەنیا ڕێگای ڕزگاربوون لە لە قوڕبەسەری و بەدەستهێنانی دەوڵەت بەس تەنیا بریتییە لە توندڕەوی و دەمارگیری، چونکە بەڕاستی زۆر دراسەش هەیە ئەوەی کە ئیسرائیلی پاراستووە ئەوە کاری لۆبیکردنە لە پەرلەمانەکانی دنیایە، ئەوە عەقڵی ئیکۆنۆمییە نەک دەمارگیری و توندڕەوی و شەڕە تەقە و ئەوە. دیموکراسیەتی نا ناوخۆیە. من باسی دەمارگیری شەڕە تەقە ناکەم، کولتووری. زۆر سپاست دەکەم بینەرانی بەڕێز و خۆشەویست هیوادارم توانیبێتمان سەرنجتان ڕابکێشین و بابەتەکەمان جێی سوود بووبێت و چەندین پرسیاری تازەی لەلای ئێوەش وروژاندبێ، ڕێزی ڕەنج سەنگاوی و کۆی ستاڤی ئێن ئاڕ تیتان پێشکەش ئەکەم و کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان. دووبارە بەخێربێن بەڕێزان.